ئەم شەڕەی پەکەکە و حکومەتی تورکیا، من لەگەل ئەوەدا نیم خەساراتی زۆری هەبێ خەل بکوژرێ، بەس با بین ئەوە مانگێک زیاترە شەڕ هەیە، شەڕێکی بە قووەت، تانک و تۆپ و تەیارە و ئەو، من خەسائیر نابینم لە هیچ لایەک. پەکەکە دێت و تورکیا لە دوای دێتەوە، وەکەئەنەهو پەکەکە پێ خۆشە کورد تورکیا بێت کوردستانی عێراق حەلکات. گومانێکت هەیە تۆ کاک؟ هیچ گومانێکت هەیە؟ ئەرێ. گومانەکەت چییە؟ گومانەکی من لە 85ەوە هەیە ئەم گومانە. من لە 85ەوە ئەم گومانەم هەیە، ئەبێ ئالیەتێکی کوردی هەبێ ئەم دەولەتە ئەقلیمیانە بەکار بێنن بۆ ئەوەی کیانێکی کوردی دروست نەبێ. یانی تۆ ئەتەوێ بڵێی پەکەکە هۆکارە بۆ ئەوەی تورکیا بێت و ئەم کیانە کوردیە تێک بدا؟ ئیستا هۆکارە، هۆکار چییە؟ هۆکار چییە؟ ئەمە ئەم ئەم شەڕێ ئەمەی ئیستا لە کوردستانی تورکیا نەکراوە. ئەمە ئیستا پەکەکە دەڵێ مقاومە دەکەن. لە ساڵی 2000 و چەند بوو ئێمە لەگەل پەکەکە دانیشتبوون، گوتیان برادەرێکی ئەوان گوتی ئێمە زاخۆ لێ ئەیکەینە ڤیەتنام لە جێشی تورکی، ئەوزا جێشی تورکی بەتەماوە بێتەوە کوردستانی عێراق. ئێرەی دەستم گرتەوە گوتم بە قوربانی چاوت بم، ئەو جەیشەی تورکی لە کوێوە دێت؟ لە تورکیا لە دیار بەکرەوە دێت. گوتی ئێ، گوتم دۆڵەکانی دیار بەکر تا ماردین دنیایەک شەڕ تێدا دەکرێت، لە ماردینەوە تا دێوە لای سلۆپی و قزل تەپە و سلۆپی و تا دێە جزیرە دیسانی دنیایەک شەڕ تێدا دەکرێت. ئەتو زەحمەت نەبێت تو ئەوجا دیار بەکر بکە ڤیەتنام، لە دیار بەکر موافق نەبووی وەرە ماردین بکە ڤیەتنام، لەوێنە وەرە ئەو دۆڵەکانی سلۆپی و پشتی جەزیرە بکە شرنەخ، ئینجا وەرە لە زاخۆ، تو بۆ زاخۆ دەکەوە ڤیەتنام؟ یعنی ما مەعنا من لەوێوە شەڕی تورکیا ناکەم تا دەگاتە زاخۆ، من لە زاخۆ شەڕی دەکەم. بەڵێ. من لەو سەوە گومانم هەیە دەمەجێ، بەڵام من ناڵێم ئللا هەموو پەکەکە متفقن لەسەر ئەمە. من ئەڵێم ئالیەتێک هەیە، ئەمە ئالیەتێک هەیە، ئەم هەدەفە مشتەرەکە هەیە. ئیران تورکیاش پێ خۆشە بە ملەتی خۆی بڵێ پەکەکە لە داخلی تورکیا نەماوە. من وا پشتی دوای پەکەکە کەوتومە تا کوزەی عێراق دەبم بە ئیسلاحی ئەوان، تا شیمالی عێراق دەبم. باش ئەمە چ دەگەینێ؟ ئەمە دەگەینێ هەردوولا پێیان خۆشە شەڕەکە لە وڵاتی ئێمە بکەنەوە، لە وڵاتی خۆیان شەڕ ناکەن. پێت وایە ڕێککەوتنێکە بێ؟ من ناڵێم ڕێککەوتن، تو ئەوە نەکە ناو دەمی مندا، من ئەو قسانە لە سیاسەتدا ناکەم، چون ئەوە تهمەیەکە. گومانەکەت بۆ ئەوە ناڕوا کاک فازل؟ ئەوە تهمەیەکە، من ئەو تهمانە نادەمە باڵ، چون بەڵگەیەکی. بەس گومانت هەیە؟ من سەیری عەمەلیەکە دەکەم. من سەیری عەمەلیە دەکەم، چونکو هەردووکیان شەڕی خۆیان هێناوە بۆ ئێرە. ئێ بۆ لە وڵاتی خۆیان شەڕ ناکەن؟ ئی دووەم من حەزەکەم ئەمە خەلکی ئێمە بۆ بۆ کوردستانی عێراق و بۆ هەموو کوردەکە، پەکەکە ئەڵێ من مەسلەیەکی قەومیم نییە. خۆ تۆ ئێوە ئەعلامینە مقابلاتی مەسئولەکانیان دەزان، ئەڵێ ئێمە مشکلەکی قەومیمان نییە لە تورکیە. خۆب ئەگەر مشکلێکی قەومیت نەبێ ئەتی باشە بۆ خەلک بە کوشتن دەدەی؟ بۆ خەلک دەکوژی و خەلک بە کوشتن دەدەی؟ خۆ ئیستا حالی حاضر ئێمە مشکلەی قەومیمان هەیە. ئەو ئەڵێ دەولەتی قەومی باوی نەماوە، ڕاستە، بەس تو جارێ ئەول ببە دەولەت، پاشی نەکە دەولەتێکی قەومی، بکە دەولەتی دیموکراتی. ئەڵێ ئێمە فیدرالیەت دەکەین، فیدرالیەتی ئیداری دەکەین لەگەل ئیران، لەگەل سووریا، لەگەل عێراق. باشە خۆت چیت هەیە تا فیدرالیەت لەگەڵ خەلکی تر بکەیەوە؟ ئێمە فیدرالیەتمان هەیە، یەڵا یەڵا عێراق قبوڵمان ناکاتەوە. باشە تو هیچت نییە لەگەل عێراق بوو. مەسەلەیەکی تر هەیە، تو دەلیلت هەبێ. ئیران دەعمی دەکات، عێراق دەعمی دەکات، سووریا دەعمی دەکردەوە. باشە ئەگەر تو بۆ کورد هەوڵ دەدەی، ئەم وڵاتە کوردستانیان دابەش کردووە، هەموویان زدی ئەوەنە تو کیانێکی قەومیت هەبێ، خێرە هەموویان دەعمی ئێوە دەکەنەوە؟ ئەبێ ئەبێ مواطنی ئێمە وەختی ئەوە هاتووە ئێمە بە خەلکی خۆمان بڵێ کاکە مەسەلەکە ئەمەیە، ئێمە نە دژی پەکەکەینە، ئێمە دژی ملەتی خۆمان نین لە کوردستانی تورکیا، لە کوردستانی ئیران، لە کوردستانی سووریا. ئێمە دژی سلوکیەتی ئەوەی کە لە مابینی ئەم وڵاتانە و مابینی ئەم حزبیان ئەو حزبی تری کوردیدا هەیە.